سلام علیکم قوتابی گوڵەکان لە بابەتەشی نوێ بابەتەکەمان بە ناوی حەیرانە دێنەوە خزمەتان سیرکەن ئەوانە ڕاز و ڕەوا و ئەژی ئەوانە شای دەکەن و ستران دەبێژن با بخوێننەوە ئەمە وەکو فێرکاریەک دەخوێنەوە قوتابیان ئەوها لە مارێ خۆیان فێرکەن زۆر گرینگە با بخوێنەوە حەی لەگە ئەهی حە ی حەی رێ حەیر ئا حەیرا ن حەیران. دێینە ڕیزی یەکەم، ئەوجا مامۆستا دەبێ لەسەر whiteboard ەکە هێڵ بکێشێ. پیتی ئێ لەگە ئەهی ئە ژ ئەش هی ئەژی دوو نقطە لە سێکدان یعنی ئەژی قسەی دەکە ئەژی بزانین ئەژی دەرێ چە ب لەگەر ئی بر ئا برا د براد ئە برادە ر برادەر ئا برادەرا ن برادەران. وشەی دووەم، و لەگە ئەهی وە ر وەر ن وەرن، ئەوە فاریز یانی تۆزێک ڕادەوەستن. ب لەگە ئای با، ها ئەها وشە وشە خۆتان فێرکەن قوتابیە گوڵەکان. ی لەگە ئای یا ر یار ی یاری. ب لەگە ک ی بک ئە بکە ی بکەی ن بکەین نوقتەدان یانی ڕستە تەواو. حەیران با ڕێزەکەی بخوێنینەوە ئەژی. برادەران وەرن با یاری بکەین. دێینە ڕیزی دووەم. ڕ ئا ڕا ز ڕاز. ها کە دوو نوقتەدان یانی قسەی دەکا ڕاز بزانین دەرێ چ. ی لەگە ئا یا ر یار ی یاری. د لەگە ئە هی دا ک دەک ئە دەکە ی دەکەی ن دەکەین و دەکەین و. س لەگە ت ی ست ر ستر ئا سترا ن ستران د ئه دە ب دەب ی دەبێ ژ دەبێژ ی دەبێژی ن دەبێژن خاڵدان یانی ڕستە تەواو هەمووی پێک ڕادەخوێنینەوە ڕاست یاری دەکەین و ستران دەبێژین قوتابیان ئەوها بخوێننەوە ئەوانەی پیتەکان دەزانن زان وشەی بخوێننەوە ئەگەر نا لە مارێ بۆ شوێ خۆتان فێرکەن ئەوانەی نازانن حەیران ئەژی برادەران وەرن با یاری بکەین. ڕیزی دووەم، ڕاست، یاری دەکەین و ستران دەبێژین. ڕیزی سێیەمیش با لێک دەینەوە، ڕ ئه ڕا و ڕە و ئا ڕەوا. دوو نوقتە لەسەر یەک دانرا یانی قسەی دەکا ڕاو بزانین دەرێ چە. د ئه دا ی دەی. ح لەگە ئەی حا ی حەی ر حەیر ئا حەیرا ن حەیران. د لەگە ئەهی دە ب دە بێ دەبێ ژ دەبێژ م دەبێژم خاڵ دانرا یانی ڕسەت تەواو ڕەوا دەی حەیران دەبێژم ئەوەش ئێمە ستران و حەیران دەبێژن ئەوە دوو جار دەنووسرێتەوە دەخوێنمەوە حەیران ئەژی برادەران وەرن با یاری بکەین ڕاست یاری دەکەین و ستران دەبێژین ڕەوا دەی حەیران دەبێژم بەهیوای سوودبینین.